برا قادر، تو لە چ نوقسان نەبی دلت ئەو هاتوون بی، چی حەزت لێ بی لەبەردەستت بی ئاسوودەیت نەبی. ماشاءالله ماشاءالله لە دڵی خۆم وەرە نوقسانیت نەبی، هەرچ چشت هەیە بتەوێ برێ گاز بکەم هەبی درت ئاسوودە نەبی. وەڵاهی وە چاگەوەیە گاسی سعیدی کەم بزانم نانێرم ئاسوودەیم لۆ ببیتەوە. کورە سعید، سعید. بەرە بەرە بەرە. وەرە کورە، وەرە ئێرە، وەرە. ئەوە هات، ئەوە هات. بەرێ، بەرێ، بەرێ. فەرموو، ئەمر کە. دەزانین لۆ چم گاز کردی؟ ئادی کو نازانم. ئالان دەسم دەرم سەلیم قاوەچی، قاوەچی چاچی لۆ بینە. کورە قاوەی چ؟ نا وەڵا ئەمە قاوەی ناخۆم، من دشم بە قاوەی نییە. ئەها، ئەویش دەزانم، ئەویش دەزانم. چییە؟ دەسم دەرم خدا حەیران بێژ، وەرە حەیرانی لۆ بینە. کورە کاشی من درێ من حەیرانی ناوێ، درێ من خواردنی ناوێ. دەزانی ئەمن لۆ چ باسی تو کردیە؟ لۆ چ؟ ئاها، دەڕۆی دەچی ئەو دنیای گەورە و گرانەی هەمووی دەگەڕێی. دەگەڕێی بزانی خەڵک بە چ دری ئاسوودەیە. ئەها، باشە باش، دەرێم ئەمن ئێستا لەو دنیای بگەڕێم. ئەوە ئەمن یەکم دیتەوە و زانیش و بەشەرەکە لە ڕەقا گۆتی نام، چی لێ بکەم؟ کورە ئەو دارە لۆ چ پێیە؟ وەڵا خوا من دەزانم بەلێدان بهینمێکانە، بەس گوتم دوایە نەوەک با پێت برێم، نەوەک دوای برێ ئەوە کو دەیزانی و ئەتوش لێشت دایە. باشە زۆر چاکە. ئەوجا ئەمن نییە مادام وەیە دەچم، لا دەدەمە مارێ، گەردەنی خۆم بە مارێ ئازاد دەکەم و ڕاست لێت دەم دەڕۆم. کورە سعید، هەتا من مار مە تو خەمی مندارانت نەبی، ئەتو خەمی مار و مندارت نەبی، بەس بڕۆ، بەس بۆ ئاسوودەی درێ من بڕۆ. ئەوە ڕۆیشت. دەبڕۆ. ئەوە ڕۆیشت. ئای سعید، بە درێژ خۆش بەهاتا بایەوە، ئاسوودەی لۆ درێ من بهینابایە. فەرموو، فەرموو. سەرکۆ. کاک سعید، فەرموو. سەرکار، بەرێ کاک سعید، بە پێش بڕۆ. بەرێ. فەرموو کاک سعید، فەرموو. سەرکار. بچن دانیشن. دانانیشم. هاتیمە لە بۆ ئیشەکی بە دوو قسەی کورت و پوخت تێم دەگەینی. ئەگەر نا کوی برێ ئەوهانیە تۆ بزڕێژت دەکەم. تۆ بچ؟ تۆ بزڕێژ، ڕێژ. قسەکە پرسیارت پێ دەرم، لۆ تۆ بزڕێژم دەکەی کاکە. ئاها، گوتم نەوەک تور و تەمسیلم لە بۆ بدێ. وەرە پێم برێ ئەتوو بە چ ئاسوودەی؟ ئەمن بە چ ئاسوودەمە؟ ئا. کاکەم بە کورت و پوخت پێ دەرم. ئەمن، فەلاعەتیم ئێستا داغم تۆ کردیە. پارێک و بیست کرد بوو، ئەو سارێک و سی بکاتن، ئەو عەوشەی بینی پڕگەن بوو جوێ بتن، ئەو ئاسوودەی دێ. ئەها، یعنی کەواتە ئەتوو قازانجی ئەو سار لە پار زیاتر بێ ئاسوودەی. ئەوە ڕەحمان لە داخەوە. باش. داو؟ تێگەویشتم. با بچین دانیشین. دانانیشم. کورە ما بۆ ئەم چوو بوو؟ لا، لا، ئەمە ڕۆیشتم، خواحافظ. بەخێر سەرچاو. السلام عليكم. عليكم السلام كاك سعيد. ئەمن ئەوەی بزانم ئەو سەلامەی لێ دەگەڕام ئەتووی. ئەمن دەزانم ئەتوو ئاسوودەی. وەرە پێم برێ. کورت و مختصر پێم بگەینە ئەتوو بە چ ئاسوودەی؟ ئەگەر نا نییە هەر ئەلێرە هەتاکم قابلی هەر بە تۆ بزان ببم. بە قوربانتم، ئەو شێمەکە تۆ بزینایە. بە چ ئاسوودەی؟ وەڵاهی ئەمن دەزانین بە چ ئاسوودەمە. ئەمن ئەو قازانە دانانەوە هەموویان. ئەگەر وچ ئاقران هەموو لۆ هەرین و هەمووی بەخێو کات، ئەوە ئەمن ئاسوودەمە. دەبینی هەمووی گەورە دەکە ئەوە دەبین. یەکە چووشی زەناویشی دێتە ئەزا قازە چلو دەکوژمەوە. ئەها، یعنی ئەگەر قازەکانت هیچ پیس نەکاوە، هەمووی گەورەکە. قڵەشی لە بۆ من بکوژیەوە، ئەتوو ئاسوودەی؟ وتو قازەکەم لۆ کوشتەوە، دەخۆ کابرا عافیەتی دەبی. دەرێ وەڵڵا هیچ چەتۆ پیاوە. وتو گوتیان چەتۆ پیاوە، ئەمن ئاسوودەمە. باشە، تێگەیشتم. خەریکی ئیشی خۆت بە. چی لە ژۆرە چایەکی بکەم؟ ئەمن ڕۆیشتم. دەڕۆی؟ ئا. سەرچاو. هێور. ڕەوف ئا ڕەوف ڕەوف ئەوەی ئەمن بزانم ئەتوو معەدەلی خوای خەریکی ئیش و کاری پێ دەچی زۆر ئاسوودە بی ئەوجە کورت و موختەسەر پێم برێ بە چ ئاسوودەی ئەگەر نا نییە ئەو تۆپزە دیتی ئەو تۆپزە لە تەختی نیچەوانی خۆت دەبینیەوە. خوا خوا هەڵەگرێ تۆپزە لە تەختی نیچەوانم بدێ ئەمن ئاسوودە بە. هەی لە خۆشتان لێم نەدات و دەست بە گریان نەکردیا. پێم برێ نوو نووکە نووکێ مەکە. با لە ڕێسەی منت نەدەم پێم برێ بە چ ئاسوودەی. ئەوە ئاسوودە وە ئەوە ئەوە چەند سالە چەند سالە خوا ئەولادێکی نەدامێ لای عاتیفی ڕووکەم عادی دووکەرە شین برین دەبیتن ئەوە ئاسوودە بە چەند سالە ژنم هینایە خوا ئەولادێکی نەدایمێ ئەگەر بێ خوا ئەولادەکم داتێ ئەوجا ئاسوودە دەبم ئەدی ئەو مار و ملکەم خڕکردتەوە سبەینێ ئەگەر ئەولادم نەبێ عالەم دەخواتن ئەگە خوا ئەولادەکم داتێ ئەوە ئەولادەکە دەخواتن ئاسوودە دەبم. ئەها ئێ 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 تێگەیشتم یەعنی ئێستا ئەتوو ئەگەر ئەولادەکتان هەبایە ئەتوو ئاسوودە بووی. ئاسوودەمە. ئەگەر سبەینێ خوا ئەولادەکتان بداتێ ئاسوودە دەبی. ئاسوودە بم ئەرێ وەڵا. لەبەر ئەوەی ئەگەر مندارت نەبی ئەو میرە مارە خەرک دەیباتن و لۆ خەرچیە. دەی خوا. ئەگەر ئەولادت هەبی دەتە ئەولا ئی مرچی ئەولادەکە. مرچی ئەولادەکەم ئەرێ وەڵا. تێگەیشتم ڕەوف. ڕەوف ئیشاڵڵە خوای گەورە ئاوڕتان لێ دەداتەوە و ئەولادیشتان دەبیتن. خوا بەرەو دابڕۆنی ئیشاڵڵە ئیشاڵڵە. خەریکی ئیشکاری خۆت بە ئەمن تەواو هەر ئەوەندە پرسیارم هەبوو. هەر ئەوەندە. دە باشە چاوەکەم. خواحافیز. بەخێر سەرچاوە. وەرە حەلی تۆ شکا ماڵەوە چ ئیشێ؟ هاتم هاتم کاک سەعید ئەوە تۆی؟ وەرە کورە وەرە. کاک سەعید بەخێر هاتین. نوری. بەرێ. ئەوە خێرە گاست دەکەم جواب نادەیەوە. وەڵا کاک سەعید سەرەوە گوێم لێ نەبوو. نوری. بەرێ. وا مەزانە نیا ئەمن لەگەرمدا نەرم و نیانم ئەوها جوابم نەدەیەوە. ئەتو خۆت دیتیا. کاک سەعید وەڵا جوابت دەوە گوێم لێ نەبوو. دەڵێ دەمدومی بۆ کراوە لەسەرێ خۆ کردیا. نوری. بەرێ. ئەمن لۆ دوو قسان هاتیمە. فەرموو. ئەتو بە حوکمی ئەوەی لە ناو حەیوانی دێ و دەچی و دەچێ ئاقاران و لەگە خەرچە عادەتی داشتی شارەزاییەکت هەیە. بەرێ بەرێ. نوری پێم برێ کورت و کرمانجی ئەتو بە چ ئاسوودەی؟ باشە دەزانم بە چ ئاسوودەمە؟ بە چ؟ ئەمە لە خۆت دەزانی مەردارین. بەرێ. دیسکمان بگاتێ و کارمان بگاتێ بیفرۆشین و ماستەکەمان پێ ڕابکە زۆر زۆر مورتاحی دەبێت. ئەها یەعنی ئەگەر بێت و سارێ حەیوانەکەشتان دوو جار بزێتن ئاسوودەتر دەبن. باشتریش دەبی لۆمە. ئەها تێگەیشتم. کەواتە ئەتوو چاوت لەوەیە ئەگەر سە سەر مەڕت هەبی زاوزێ بکا ببتە 200 سەر مەڕ هەر ئاسوودەی. بەرێ بەرێ هەر وایە. دە باشە نوری. دەوە دانیشن. دانانیشم نوری بەس ئەگەر جارش کە هاتم یەکە و دەنگ گوتم نوری بگە کنە. بە سەرچاو. باشە. بە سەرچاو. دەیاڵا من ڕۆیشتم. سەرچاو. دوایش ئەگەر ئەوە بوو مەنجەرە ماستە چی بنێرە. سەرچاو کاک سەعید. سەرچاو خوا لەگەر. سەرچاو. وەرە وەرە عەجایبم دەمینێ سەعید نەهاتەوە. کورە دەوەرە دەوەرەوە ئەتو چت بەسەر هات؟ سلام علیکم. وەرە وعلیکم السلام و بەخێر بێەوە. وەرە دانیشین. زۆر هیلاک و ماندیمە. دەزانم وەرە دانیشین ڕووناکی تری من وەرە. دانیشە سالی دانیشە. ئەمجا بەخێر بێیەوە. خوا تیاخوا. دە بە من برێ ئەتوو چت کرد؟ ئاسوودەیت دیتەوە؟ چما کاک قادر برێ چم نەکرد؟ برێ برێ پێشەشەکەم لۆ دیتەوە. ئێ دە دە پێم برێ دە پێم برێ. کابرایەکم دیتەوە کابرا نیا پێ یانی زۆر زیرەک و ئەوانە بوو. گۆتم کاکە وەرە پێم برێ ئەتوو بە چ ئاسوودە دەبی؟ گۆتی کاکە ئەمن فەلاحەتیم کردە ساری پێچوو ساری چوو 20 عەربەم وەکە ئەوسا 25 سی عەربەی لە بۆم بێتن ئەمن ئاسوودەم. تاهو تاهو سەعید ئەتوو بە خۆت دەزانی عەسەد بە گەرم وا لە مارێ من هەیە ئەمن چ لە گەرمی بکەم ئاسوودەی بە گەرمی بی کە. ئەجا ئەمن هەر بەوە نەژڕانەوەستام ناخۆ. ئێ دە باش دە بزانم چت کرد دەی ئیشاڵڵا دەی. وەڵا چوومە جێشکە. ئێ. ئەمن ئەوها دەڕۆیشتم سوتفە کوو شتەک خوا بینی لە گۆت ئەوها ڕێکە نیا دیتم دیتم زەلامەک سەری برد بە ناو کۆریکێ ئەمن وەم زانی داخۆ ڕیگە دەوێ منیش گوتی بات وەڵا وەهام کە دیتم زەلام وەڵا لێم پرسی گۆتم ئەتوو کاکە پێ دەچی دەست گەرە خۆش بی گۆتی ئارێ وەڵا گۆتم ئەدی کوو ئاسوودە دەبی گۆتی ئەگەر قازەکانم هەر بینی و هیچی پیس نەکا هەمووی فەرخەکان گەورە بیت و سەری ببڕم و لە بۆ میوانی بکوژم و میوان بخوازن ئەمن ئاسوودەم. هاو کورە سەعید ئەمن هەر جارێکی میوانم دێ 20 قازان لۆ میوانی دەکوژمەوە کورە ئاسوودەی کەجم بە قازیە. ئێ خۆ بۆ سەر ڕانەوەستامە خۆ. ئێ ئافەرین عاف ئەمن ئەخە لۆ یاتم ڕەوان کرد ئەمن دەمزانی بە قلق و جوان ڕاناوەستی هەتا ئاسوودەی لە بۆم دری من دەینی. ئاه ئەوجار ئەو جارە چووم نیە ڕاست چوومە ناو حەوشەی ماڵە کۆچ چووم کابرا نیە حەوشەکی گەورەی هەبوو ئەو ئیشەی دەکرد پڕی دەداوەی پڕی داوە گۆتم ئەوەتە ئەوە ئەوە دڵخۆشەکە وەڵا چووم گاسم کرد و گۆتم وەرە گۆتی جە گۆتم وەرە ئەتوو دەبینم هەر مەعەدەنی خوا ئیشێ دەکەی ئەتوو بە چ ئاسوودە بووی وەڵا ڕاست دەستی بە گریانی کرد لێ گوتم باشە خۆ غەدرم لێ نەکرد لۆ دەگرێ گۆتی کورە ئەمن ئەگەر نییە خوا ئەولادەکی بدا بامایێ ئەلعانەش نییە ئەمن ئاسوودە بوو یەعنی ئەولادم نییە لۆی ئاسوودە بیم. ئەبو سەعید الحمدللە خوای گەورە ئەولادیشی بە من بەخشیە ئەمن هەر ئاسوودە نیم ئێ. ئێ وەڵا چوومە کن یەکش. ئێ. وەڵا چووم لە ناو حەیوان و ئەوانە بوو دیار بوو زۆر بە کەیف و زەوق بوو گۆتم کاکە تو بە چ ئاسوودەی گۆتی ئەمن کاکە حەیوانمان هەیە بزن و مەڕمان هەیە سارێ بە سارێ کاوڕ و جیسیرە کاوڕ و جیسکەکان دەبەین لە مەیدانێ دەفرۆشین ماستمان دەبی ماستەکەی دەفرۆشین گۆتی حەیوانەکانش وردە وردە زیاد دەکاتن ئەمە ئاسوودەینە. هەئەهوو هەئەهوو سای ئێ کورە ئەتوو ئەزانی ئەمن مێگەل حەیوان بە مێگەل هەیتمان وا چەند شوان بەس شوانم لە حەیوانی گرتیە ئەخر باشە کاکێ من ئەمن کورە من چم لەوەی ئەمن چم لە مەڕداری کورە کاکێ من ئاسوودەی دریم نەدیتەوە ئەتوو ئاسوودەی لە بۆ من نەدیتەوە. وەڵا گۆتم گۆتم لەو هەموو شتەی شتەکان هەیە کورە زۆریشم پرسی ئەو هەر یەکێک بە نەوعە چ قسەی دەکرد یەک دەگۆ ئەمن نیە تەنەکتەرەکم هەبایێ جۆتە پێ بکردبایێ ئەوە ئاسوودە دەبوو هەر یەکێک بەس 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 دەزانی چیە سەعید ئێستا ئەو ئاسوودەیە کە ئەمن دەمەوێ نەگەیشتیمە مراد نەگەیشتیمە ئامانج ئێستا دەزانی چیە سەعید دەبی بڕۆی بگەڕێی هێشتان بەڵام ئەوڕۆ ئیسراحەت دەکەی ئەوڕۆ ئیسراحەت دەکەی دەزانم ماندی دەچیەوە ناو مار منداری خۆت سبەینێ دەڕۆی دیسان ئەو دنیا ئەمرۆ دەکەی هەتا دەزانی ئاسوودەیی ژیان کووە دەزانی ئاسوودەیی چییە هەتا لە بۆم نەبینێ و نایەوە تێگەیشتی ئێستا؟ باش. دە بڕۆ دەی. دە باش. وەرە دیزیتت. خودا ئەو ڕێیە دوورە بەو نەوعەیە زۆر زەحمەتە ئەتوو بگەیە وێندەرێ ئەتوو بەس وەرە نییە ئەو مەوزوعەی بە من برێ ئەمن با خەبەرەکەی ببەمەوە پێی دەرێم دەرێم کاکە ئینسان بۆی ئاست دەبێت ئەتوو مادام دەزانی ئێ دە بە من برێ. نا کوڕم نا ئەمن بەکن ئەو پیاوەی ئەمن پێی دەگەینم ئاسوودەیی چییە. ئەتوو وەرە ئەتوو وەرە نیە ئەمن ئەو هەموو مەخلوقاتەم کرد کەس نەیزانی باشە باش ئەتوو چونکە بە عومری و بە تەمەنی لە دنیایە دەزانی ئەتوو دەزانی ئەخ ئەتووش کوو من لۆ من دەگەیە وێندەرێ دەبڕۆ دەی با بڕۆ دەبڕۆ بڕۆ دەی. بڕە خۆت بکە، بڕە خۆت بکە، بەشکم دەگەینێ. باشە سەعیدە تۆ پلە حازر لۆ چ هینایە کاکە؟ ئەوە کاک قادر دنیا و بنیام کرد لە بۆ ئەو میسالەی هەتا تووشی کابرایەکی ئیختیاری زۆر زانا بووم. گۆتم خارا لە بۆ ئەو مەوزوعەی هاتیمە پرسیارەکمێ ئینسان بە چ ئاستە دەبی؟ مام ئیختیارەکەش گۆتی کاکە ئەو پرسیارەی توو زۆر قورسە هەموو کەسەک نازانیتن. گۆتم باشە ئەدی چارە؟ گۆتی چارە ئەوەیە مەنتیقەکی پێ گۆتم گۆتی لەو مەنتیقەیەی پلکە موحتەیەک هەیە ئەو پلکە موحتەیە کەسەکی زۆر بە تەمەنە لە کاتی خۆشی لە دیوەخانی پیاوان دادەنیشت پیاوە پیاوە گەورەکان پرسیاریان پێ دەکرد و شتیان لێ وەردەگرت گۆتی ئەگەر مابی ئەوە ئەتوو دەکا گەویشتێ جوابی پرسیارەکەی خۆت ئەگەریش لە حەیات نەمابوو ئەوە ئەتوو زۆر زەحمەتە بگەیە جوابی ئەو پرسیارەی. ئەمنیش گۆتم یاڕەبی خوایە ئەو پرکە موعتەیە مابی بە حەیات بیبینم. چووم لە جێیەکی زۆر خراپ دەژی، خانی و بەرەکی خراپی هەیە. چووم گۆتم پرکە موعتەیە ئەتوو ئەو مەوزوعەی دەزانی؟ گۆتی زۆر باش دەزانم. ئێ گۆتم دە پێم برێ ئەمنیش لۆ پرسیارەکی ئەوها هاتیمە هەتا لە بۆ کاک قادری ببەمەوە. گۆتی مستەحیلاتە. ئەو پرسیارە مەوزوعەکی زۆر گەورەیە ئەمن دەمەوێ بە خۆم بێم ئەو کابرایە تێبگەینم ئەو پرسیارە بە مەعنایە ئەوجا بە لاکەلاک بە تۆبزی بە هیلاک هەتا گەیشتە ئێرە. باشە باش بلە حاجی خۆ ئەتوو جێت لێی بووە چ پرسیارەکی لە توو کرد پرسیارەکەی من با لۆت ڕوون بکەمەوە ئاسوودەیی ئینسان ئاسوودەیی پیاو لە چییە؟ ڕۆڵە ئەگەر هاتوو ژنەکی باشت هەبیتن لە نەبوونی شوکر بیتن ئەوە ئاسوودەییە ئەگەر ژنەکت هەبیتن لە هەبوونی مەغرور نەبیتن ئەوە ئاسوودەییە ئەگەر پیاو بە ماندیی بگەڕێتەوە ماڵێ ژنەکەی پێشوازییەکی باشی لێ کردی بەرداغە ئاوەکی دایێ بە دوو قسە و خۆش و پێکەنینەوە ئەوە ئاسوودەییە. ئەدی ژن هەیە پیاوی دەکاتە ڕەزیل، ژنیش هەیە پیاوی دەکاتە وەزیر. ئەها وەڵاهی ڕاست دەکەی خێزانەکەی من هەر هەرچی لۆ دەکەم هەرچی لۆ دەکەم هەر بە پرتە پرتە هەر پرتەی دێ. وەڵاهی قسەکەت زۆر ڕاستە. ئەدی ئەدی مەسەلەی هەیاس و سوڵتان مەحمودیش جێ لێ نەبووە لەگەر گەنم تاشەکەی. بەرێ بەرێ بەرێ. ئەها پلە موحتێ یەعنی دەکا ئەگەر ئافرەت باش بیتن و ئیماندار بیتن ئەوە دەکا پیاو ئاسوودە دەبیتن لۆیەش دەرێن هەر ژن پیاوی دەکاتە پیاو و هەر ژنیش پیاوی لە پیاوەتی دێخی لۆیەش پێغەمبەرمان صلی اللە علیە وسلم فەرموویتی دوو شتی خوا بنداتێ دوو شتی باش یەکیان ئیمان و یەکیان ژنەکی چاک.